رودای تو باران کردنی سیرانگای پرخیل پارسگای دهوک ل ماویچان روز رابردو بارودخی سیاسی ل عراق گرمتر کرد پیوندی کانی نوان عراق و ترکیه برده قناغی کدیکا کرد امر روداو کردنوی گوری ل نو عراق لسر آستی سیاسی لسر آستی خلق لسر آستی حکومت دروس کرد لسر ام بابتا و لسر هندیک بابتی دیکا لقل برز دکتر فواد حسین وزیری در عراق گفتگوی کم دکتر زور سپاس بوی که لگل ایمه سپاس با ایوه و رودا بخیر بین زور سپاس دکتر جان دوی اوی که ایوه و حکومت عراق لوی کولی نیو تان کر لروداوی تو باران کردنی پرخی پیتانوه هیچ پیوستی چی دی که هی با لی کولی نیوی دی که یعن اولی کولی نیوی که ایوه کرتن بس بو بوی بگن راستی روداوک راستی روداوک چند چشتی که یک قربانی کن دو شونه که سي مسائل عسكري طبيعي يعني او هرشل لكيو كراوا مسافة كي چنو لكيو هاتوا چن نوع سلاح بكارين او درباري او مسائل عسكري حموي تحقيق كراوا نتيجة كيش معلومة درباري قرباني كانش معلومة نو شهيد هيا و سيو يك بريندار هيا و شونكيش معلومة فراستی کان دیاره راستی کت چیه؟ وکوتم بشه کی پیونیه با گندکا و شوینکا بشه کی پیونیه با خلککا بشه کی پیونیه با سلاحکا او سلاحکا با کار هراوا اوی مدفعی کا 155 ملیم و چوار توپ لو شوینه دراوا توپی یکم كليدرا ولا دواي نيو ساعات او سيتو فكان هاتوا و نوعي وجماري تو بكا حمي لا مانا و او بشاني كوتا دستي واني خبراي عسكري هنا ان بو بغداد فاسيان كر و جيشنا جماره كي وشونا كي نوعي سلاحك حمي معلومه لاي خبراي عسكري لو پارچانه لو لکولیانه بوتان رو رون بوته و که او چوار توپا چواری چوار توپی ترکیان ل ناوچگشتی هر کی داو؟ اوی خبرای عسکری به میوت راپورت که آن باسی چکیه که کن که 155 ملیم که جیشی ترکیه با کاری دینه لیه. باشه یعنی پیشتر جیشی ترکیه با کاری هنوز بالام او ترکیه بود او رودا و ترکیه کرده تی او معلوماتی که اون باسی کن بله. بس دکتر ترکیه یعنی لطفاً مناسبه کی جواز داد دوی نجوا زیری دروی ترکیه لطفاً چاپی کوتنه که اوتی که ایمنین ایمن نبودن ای وش دارن ترکیه بود. یعنی چون دگان نتیجه لسرم با بته. ترکیه دعای لجنه که با بچداری خوشان لجنه که تحقیق درست کرد. دعای لجنه یعنی نکردو. لعلم باس کن. اگه دعای لجنه بکن شته که رسمی بومان بنوسن و نک دعای لجنه تحقیقی دعای او بکن که ام قربانیان بور رو داو ام مسئله چی بوا چوکه او معلوماتی عسکری بو من هاتوا نشانه ده که لشکری ترک بوا انجمن آسایش اجتماعی عراق با سرکایتی برز مصطفی کاظمی سرگوزران عراق کو بوا هشت بریاری در کرد دوی رو داو کن پتانوایا او بریاران عراق دتوانی چی بجید که در باره بریارکان اولا عراق نا براو شرع چهو نا نیازی بشرهو نا قبولی شرکهو نا ایمانیش بشرهو ایما پیویست پیواندی من لگل ترکیه پیواندی که تندرستی به درست به و لسر اساسی احترامی خاکی یکتر و خلکی یکتر اوی پیواندی های با دبلوماسیتو بلا جه به جه اکره لوی که پیوندی دیپلماسی نیوان اما و ترکیه چونه بیه تو مارکردنی سکالا لانجمنی آسایش لنیویورک دستمان پی کرد و اجراعاتی دیپلماسی چی بتوانی نکی؟ یعنی او سور لسر اوی که لانجمنی آسایش نو دولتی دادگا یعنی او لسر ترکیه تو مارک کن سکالا لسر ترکیه اما دستمان پی کرد تو مارتان کرد؟ دستمان پی کرد الام رو بله یکی اگر هشت بریاره که کاکتور اوهی که دلیل آماده بن بو با بریم برگری کردن
او بو معنایه که ایدی رگنادن ترکیه پیش روی زیاتر بکرده نیو خواهش عراق و ارمی کردستانه من از این چیه لم هرشی ککرا پیویس هر دولا درس ورم کرن هم بطابی تی ترکیه پیویس درس ورم کرن عراق خوک سوریه نیه اگر نیازه که یا عراق خوک سوریه لیه بیه و تدخل عراق زور زحمته بیه راست تا استهاتونه و بلام لدوای ام حادثه پیویست ترکیه سیاستی خوی بگوری و به شوی تر بطبتی عراق نیازی او نیه عراق با عکس او نیه ایوی پیوانی باشه بیه لگل ترکیه و با ریگی دایلوگ بلام پیوانده که نبیه بمشه و بیه که اوان هر وقتی بیانه و دین ناو خاکی عراق و هر وقتی بیانه و هیرش بکن و هر وقتی بیانه و هر شتی عسکری بکن لنیو خاکی عراق من ام قصانا علم تیگم ترکیه مشکلی هی لگل پیککا و پیککا مشکلی با ترکیه بلام راستیش بلیم پیککا مشکلی با عراقش چکا دستوری عراق قبول اوناکا پیککا لسر خاکی عراق بی و لکردستان بی و لسر خاکی عراق و لکردستان و چالکی عسکری خوی تنظیم که و هیرش بکات سر ولاتی کتر اما قبول نیه یعنی مسئله پیکه که مشکلیه که با عراقش بلا اما به شوی ام هیرش کردنه که ترکیه ای که حل نابه بیچ گلوه هیرشکانی ترکیه راستی بلیم هم ناحیه عسکری هم ناحیه جغرافی هم است ناحیه هیرش کردن ضربة لخلقی عراق دا لخلقی کردستان دا خلقی زور لما و کجراو و خلقی کی سیویل اوان زور بیجار الان اما لدوائی پیککین و شر پیککین بلا ما ابینین شر کفراوان اوو ابینین او شوانانه که لیدن شوانی پیککانیه ای باشه نیاز چیه؟ بو عالم حلی نهایی او یک گفتگوی کی واقعی بکنه دو ترکیه لخاکی عراق نمینه ولی من پیکاکش پیوسته لخاکی عراق نمینه جایی که لخالکان پیکاکا و ترکیه کیشیان لوبری حدوده لمر حدود نیه ولی من هر دو کیان کیشکی آن هنا و تناو خاکی کردستان و خاکی عراق ای من ناکری من نامی یکی از خالقانی هشت بریاره که کاکتور چونه دروی پاک که لخاش عراق چونه وجه وجه کن چونه وده کن از این خم من تیگم ناحیه عسکری وضعی عراق چونه و وضعی عسکری ترکیه چونه تیگم وضعی عسکری عراق چونه و پیک کل که لچی شاخه که اما آسانیه بلام لنتیجه هزی عسکری ترهب ول عراق من بیگانا نمان لعراق پیویست ریگه یک بدوزینه و بلا اما ایشی ترکیه خویه یعنی ترکیه پیویست خوی ریگه یک بدوزیت و با ام کیشه حل بکن کیشه که نبیت کیشه ترکیه و عراق اگر ام روداوان دوباره ببنوان سر کیشه با او کیشه گوره لنوان عراق و ترکیه دروز ببین زنی عراق راسته ایست کیشه سیاسی هیا امنی هیا بلام عراق خوکو دولت پیشگیری دولتانی زوری هیا لدنیا یعنی او نیه بلی عراق ضعیفه عراق اتوانه حرکت بکن بلام عراق نیوی کیشه هبه لگل هیچ دولت کی دراسه حرکتی سربازی یا دیپلماسی؟ نه من باسی سربازی نکم راستی بلا لنتیجه نیوان عراق و هیچ دولت کی دراسه نه به کشکان به ریگی سربازی حل بی چون کشکان به کشار سرکن؟ ریگی سربازی حل نیه بو او علم ترکیه پیوست ریگی سربازی نگره لکشکان دوهی ترکیه ریگی سربازی کردو باسی او که شری پکا که بلا خلقی سفیل کوتو استا او ناوچه پکا که لیه نبو که ناوچه او معلومات بدست من کوتو پکا که لیه نبو لیه نبو چون کشکان به کشار سرکن لعراق که اکتور پ
پروژه هی چه نه نه پیوسته خو ام کیشه کیشه ترکیه ولی کاوتو دنام عراق ای پیوسته لکل ترکیه دانشتن من هبیه ام کیشه بلام دانشتن جواز ال سلاح با کار هنی آن سلاح ای پیوسته با بریجی کی امنی او حل نابه چه لب کن نه یه مح اتوانی حلی بکن بریجی امنی نه ترکیش حلی کرده بریجی امنی چون حلی که بریجی عسکری چی عمل که ریجی کی تربت و زنها ولی ما آماده این لگال ترکیه دانشیم آماده این لگال ترکیه ولی میشه ام حادثه بوا ای ترکیه علی ایمنین ای باشه کی بوا خو خالق جرا و لگون دکتر درا و دلن پاک کبوا ای خرب ترکیه و دلن ای باشه اوله ولی ما هرچی معلومات بوا مانده لحمو شو نکوا لحمو نکوا معلوماتی جغرافیای منطقه که معلوماتی سلاح که معلوماتي مسافك حموش تيك نشان دا ك اما ايشي جيشي تركي بو بلا دكتور كاردانا وكان العراق زور بون هر زو كاردانا وي گور العراق دروز سرم بابته اي كلو انا برز مقتدى صدر دعوا كات ك همو پیوند يكان لغل تركيا ببچره و سنور كان داب خرن لغل تركيا و جيشي تركي لا عراق بكريت درو و كوتاي بركه وتنامي امني بلغل تركيا عراق و دکات جاری رکوت نامه امنی لگال ترکیه نیه راستی بلم نیه اما چیته که اگر ریتو با سال 1984 زور کس حتی محللین سیاسی و باسه که رکوت نامه امنی هیه سال 1984 محضری که دانشتن هیه کوبنوه لایک طارق عزیز بوا او وقت وزیر خارجه عراق و او وقت وزیر خارجه ترکیه لو محضره دانشتنه تو سیر که 1984 لو محضره نسراوه یک ترکیه بوی هیا بو مسافه پینج قلائی پینج کلومتر بیت ناو خاکی عراق دو اگر هاتو بریاری دا بیت ناو خاکی عراق پیویست پیشوه آگداری حکومت عراق سه اگر هاتو ناو خاکی عراق لدوای هفته و دو ساعت خوی بکیشه تو و شونی خوی او بری حدود یعنی لترکیه چوار اما حضر بو یک ساله تو نه اتفاقیه یا بو ترکیه زور باسیه که دل با پی او رکل سنده نیه نیه اینجا چو لیب کن خو هر که باسه که ریکوتن نیه نیوان حکومت عراقی ریکوتنی امنی من مفهومی ریکوتن اکم من نازم اگر قصه کیان کردو لگر شخصی کی امنی یا لگر شخصی کی ارتشی عسکری هو نازم بلام ریکوتن وکو ریکوتن که پیلین ریکوتن لسر کاغذ نسراو اما نیه و اما حالا یکا وکاری دین و اوان باسیان اکن لا اما نیه بابتی داخستنی حدود لگل ترکیه و اوانا از این من وزیر خارجه ایشی من اوانی مشکله درست بکم ایشی من اوانی مشکله حل بکم و وزیر خارجه ایشی اوانی هاندانی عسکر بدا شر بکم و عراق اجنابی بچه تا شر بکم عراق 50 سال شر بوا بعضی لشرکان شری نیخو بوا و بعضی لشرکان شری درکی بوا عراق 50 سال شر بوا لگل خوی و لگل خرکی در اما بس ثقافه شر و فرهنگ شر اما پیویستا ریگه بدوزینه لگل دولتانی دراوسیش حتی که تعدال ایمان کن پیویست نیا با زبان شر جوابیان دین پیویستا با شوی کتر و بلام دولتانی دراوسی پیویست نیا بزار و بیرو کنم عراق زور ضعیفه لنیو دولتی عراق دوستی زوری هیا و خلق عطفی زوری هست لسر عراق. دوای امروز داور لهی جولاتی که عطف تام بود در برای پیوندی تام پیو کرا. تقریبا هیچ جولاتی نما پیوندی نکه. هیچ جولاتی نما و لوانی به غرب بته بته و عربی و اسلامی که پیوندی آن نکه و دعمی عراق و عطفی آن لگل. هیچ جولاتی نما و اما جاری تحرکی زور مانیش نکردو. بلام پیوسته دولتانی دراوسه بشه یک تر رفتار بکن لگل عراق و کو دولت اما دولت لگل دولت راست کیشه ای عراق بلام نکری هر وقتی اوان آرزویان هم بین جورا و من نظرم ترککان باسی چیه کن لمسالی
هاتن جورویان لایراق دو چیز باسه کن یک الان پکک رخراوی که تروریستی ها حق مانه بر روی ملی بدهیم دو الان دفاع لخو مانه کن مسئله رخراوی که تروریستی ها نه او چشتی که ترا همیش دستوری عراق قبول ناکه هیچ رخراوی کن ولی نیو اوش پکک که خاکی عراق و هرشو که تسر ولاتکی دراسه یعنی اما واجبی عراقیه بلام ترکیه اعتماد کات سر میساخی و متحده و ماده 51 که دفاع لخویانه بلام اما وانیا حتی اگر هریشیش کراوا جاری هریشی دولت عراق لسر ترکیه اوام هرشا بلام هریشی ریخراوی لسر دولت ترکیه و لو چارچوی نیه لمیساخی و متحده بچه‌ها اگر هریشیش بکریت سر ترکیه پیوسته یکم جار بشه تا انجمنی آسایش اسپاد که نه هریش های انجام دفاع لخوی که بلام دفاع کیش نقل بیت نیو حدودی عراق او هات وقت حدودی عراق است کمالیک بنکی سر بازی هیا لان نو توی کوتای است این ترکیه لجیر چتری شری پکک دوای لجیر چتری شری داعش تا استش هر لگ حکومتی جورا و جوری عراق لگفتگو بودن لگل ترکیه یعنی تا ایست هر با گفتگو هولیان داو حلی مشکل بکن ای بلا ایست ام حادثه بوا ام حادثه بوا ترکیه باسی لجنه که آبا شکا جاره با اعلام باسی اکا هیچ نامه ای که رسمی هیچ نه چیزی که رسمی نه اعتذاری که رسمی نه هیچ ای باش آخر حادثه ای که چون ایوا سفیری ترکیه تان بانکر لعراق دعوتان لکر که دعوی لبردن که ترکیه و قربوی قربانی کام که تو هزا کانی لعراق بکشن نو سفیری ترکیه چی گوید که المهم پیدرا او نقلی او نامه بو حکومتی خویا که سفیر هروات وانی بله بلام ام هلوستی حکومتی عراق راستی بله هلوستی کی خلقی عراق همو کسی ابینیه خلقی عراق هموی رد فعلی کی تندی آن همو برامبر ام هرشا و پلمانی عراقیش که روژی شمدانیشه درباره ام مسلا پلمانی عراقیش هلوستی حتما تندی هی دعوان کردو وزیری دره و وزیری دفاع و عسکری کان مسلم پلمان باسی ام قضی بکن اما بوت رای مسئله یک پیوندی های بر رای گشتی ترکیه به ویست اما تیه بگا اما مسئله نه سرک وزیران و نه سرک کمار و نه وزیر یک و نه حکومت بو مسئله ای که رای گشتی عراقی بلام دوینه لکو بونوی انجمنی آسایشی ترکیه انجمنی آسایش نتوی ترکیه برای رنده بردوان بن لأوپراسیون کنه لعراق دجی پکک جا دجی پکک بردوان من بابر بلام اوان لناو خاکی عراق بردوان اوان مساله خاکی عراق ضلن خاکی عراق مساله خاکی عراق دولتی کی ترا خلقی عراق تصور کمن تا استپی وندی لگل ترکیه زور باش و هیوادار اینیش باش بمینه و ایما ایش مان اویا ام علاقاتا لگل دولتان جیران حمایه بکین و باشی شی بکین بلام ام هرشی ککرا رای گشتی عراقی گوریوا ترکیه پیوسته و تی بگا پیوسته او تیب که ام خلقی عراق و کو پیش روزی چهارشنبه نیه برامبر ترکیه ترکیه پیوسته او تیب که راستی بولم اگر او تیب نگم معنای او کیش زور درست لبه ترکیه به پیوسته پرسیار لخویب که علاقه لگل عراق و لگل حکومتی عراق و لگل حکومتی هریمی کردستان ایوی چاک بی یا ایوی خراب بی خراب بی اگر ایوی چاک بی بمشه او چاک نبی چونکه لنتيجة حكومتي هرمي كردستان وحكومتي عراق وبرلماني عراق وبرلماني كردستان خود ناتوان ندجي ملتي خويان بن استم ملت هلصاوة لتركيا كي اتوان ندجي ملتي خوي بي عراق كالراي قشتي استا العراق وايا مال هلوستي تندي هي برامبر تركيا تركيا بيو استا ما تيبكا وعلاجي اما سلبكا بتندو تيجي دجي خلق كيشكا ناتوان حلوكا او باسی پیکه که اکا بلا ملخ خلقی داو ای باشا خلق چون قبول اکا لسر استی بالا هیچ تواصل اگر اگر ترکیه نبوه لدوی رو داو اکا نه تا استو هیچ نبوه
کاکتور دوای ئەم ڕووداوە گلەییەک لە هەرێمی کوردستانەوە دروست بوو کە هەتاوەکو ڕووداوێکی وا ڕووینەدا کۆمەڵێک هاوڵاتی عێراقی نەبوونە قوربانی حکومەتی عێراق وا بەدەنگ نەهات. ئەنی پێشتر نزیکەی 130 تاوەکو ئێستا 138 هاونشتیمانی هەرێمی کوردستان شەهید بوو نە تۆبارانەکانی تورکیا بۆ پێشتر حکومەتی عێراق بەم شێوەیە بەدەنگ نەهات. نا حکومەتی عێراق دائیم بەدەنگ هاتووە، بەڵام شێوەکە دوورنیە ئەمە شێوەی جیاواز بێ. یەک ئەمە مەجرەیەکی گەورە بوو لە گوندێک، مەجرەیەکی گەورە بوو مەجرەی ئەمە. دوو، ڕاستی بڵێم هەر ڕووداوەکە هەمووی نەقل بووە میدیا، یعنی هەموو تاکیکی عێراقی، هەموو ئینسانێکی عێراقی و غێر عێراقیش، ئەوەی موهتەمە بە عێراق، ڕووداوەکەی بینی بە چاوی خۆی. دوور نییە ئەو ڕووداوانەی کە ڕوویانداوە کە خارجیە مزەکرەی داوە بە حکوومەتی تورکی لە دانیشتن باس کراوە، بەڵام ئەمە بۆ ڕایگشتی، ئەمە بۆ مەسلەیەکی ڕایگشتی. ڕووداوەکەیش باز داستانی تایە زۆر دڵتەزێن کە باس کرا هەمووی. ئەمە بووە شتێکی مادی لە نێو ڕایگشتی. بینیت ڕەتفعلی شەعبی زۆر بوو، بەڵام لە واقعا هەموو جارێک تورکیا هەرچی کردووە کە پەیوەندی هەبوو بە خەڵکی عێراقەوە، سیڤیل کورد بێ یا لە هەر پێکاتەی تر بێ، عەرەب بێ، مەسیحی بێ، ترکمان بێ، هەڵوێست هەبووە. بەڵام هەڵوێستیش پەیوەندی هەیە بە ڕووداوەکە خۆی، چۆنێتی ڕووداوەکە. ئێستا ئەمە بۆ مەسلەیەکی هەموو تاکی عێراق مەسلەیەکی گەورەیە. قەرەوی قوربانیان دەکەنەوە کۆ حکومەتی عێراق؟ ئەخر جارێ تورکیا هەر نامەی تازیشی نەناردووە، ڕاستە لە عیلان باسەکە. بەڵام باوەڕ بکە دەوڵەت دەماوە نامە نەنێرێ و پەیوەندی نەکە. ئی باشە تورکیا عەلەقەل تورکیا نەیکردووە؟ بە عیلان قسەکەن. بە شێوەیەکی فەرمی لەگەڵ ئێوە قسەیان نەکرد دەربڕێنی هاو خەمی و هاوسۆزی؟ نە، سەفیرەکەیان کە بانکرا تەبیعی باسی کردووە سەفیرەکە. بەڵام ئەمە مستەوای ئەوە نییە سەفیرەکە ئستدعا ئەکرێ بانگ ئەکرێتە وزارە تازیی خۆی پێشکەش بکە. بڕارتاندا کاربڕێکەری سەفارەتی عراقیش لە ئەنقەرە بانکەنەوە هاتەوە هاتەوە تاکی ناچێتەوە. ئێمە لەسەرەوە ئەمێنێت ئەزانی پێویستە خۆ ئەمە بۆە کارە دیبلۆماسیەکانتان لە تورکیا ڕاگرت. من باسی دیبلۆماسیەکانەکەم ئیشی نەخۆ سەفارە هەیە لەوێ سەفارە مێنە باز دەوڵەت لە حالەتی شەڕیش سەفارە ئەمێنێ. عێراق و ئێران شەڕیان بوو سەفارەتیان خۆ سەفارەت دا نەخرێ. بەڵام پێویستە تورکیا ئەم وەزعەی عێراق تێبگە، ئەمە وەزعێکی تازەیە و تورکیا پێویستە ڕفتاری خۆی لە دەربارەی ئەم مەسلە بکوڕێ. دەربارەی عێراق پێویستە دایلۆکی سەریحە بێ کراوە، باسی پێکەکە بکرێ، باسی ئەم تاویزی ئەم خەڵکە بکرێ، باسی وجودی عسکەری تورکیا لە نێو خاکی کوردستان و لە نزیکی مۆسڵ لە باشیخە بکرێ. ئەمە بۆ باس خلاصیستە، ناتوانی تەراجعلێ بکەی. هیچ وەزیرێک وەزیری دەرەوەی عێراق بێ ناتوانێت تەراجع لە مەسلە بکە، پێویستە باس بکرێ. ئێوەڵام تورکیا گەرەک پێێتە پێشەوە، ئەگەر نێتە پێشەوە ئەمە مانایە تەسعی دەبێ لە جااتی ئەوە ئەوان مەسەن باسێکی نەرم بکەن ئەچن بڕیاە دەن بەردەوام بین لە شەڕ بەردەوام بین لە ئێ ناکرێ. کاکتۆر من دەمێکە جەنابەت لە نزیکەوە ناسم کەم جار بینیمە ئەوە کاردانەوەی توندت هەبێت لە ڕووداوەکانە، ئەو کاردانەوە توندە چی بوو لە شوێنی ڕووداوەکە لە جەناتمان بینی؟ ئەزانی پێش هەموو شتێک بە ئینسانم و ئەوەی بینی لە ژیانم زۆر هنم بینیوە، حوادثی مەئساتم بینیوە. ژیانی من لە خەبات بوومە، لە سیاسەت بوومە، لە ناو کێشە بوومە، زۆر شتم بینیەوە. بەڵام ئەمەم بینی زۆر جیاواز بوو. یعنی تەسەوەر کە تۆ واز بێنە لە مەسئولی یا سیاسی ئەچی دەبینی ئەوە پارچە لەشێکە لەوێ، پارچە گۆشتێکە لەوێ کەوتووە، پارچەی جلی شخصێک لەوێ کەوت، خوێنەکە لەوێ
ئەچیت خەسەخانە ژینێکە بینی گەنج ئەلێ من پێنج ڕۆژە شایم کردووە لەگەڵ مێردەکەی هاتووە بۆ شەر العەسەل بە من چی وت ئەزانی چی وتوە وتی عیلاجی من ئەوەنە ئەهەمیەت پێی نەدەن یارمەتی مێردەکەم بدەن وتم لەکوێیە وتی لە خەستەخانەیەکی ترە بریندارە قورتاری مێردەکەم بکە تەوان ئەو نەیزانی مێردەکەی مردووە ئی داستانی وا کابرا هاتووە لە خوارەوەی عێراق ژنێکی گەنج کوڕێکی گەنج پێنج ڕۆژە یەکتریان هێناوە هاتوونە بۆ ئەوەی چەند ڕۆژێک ئیسراحەت بکەن لە جیاتی ئیسراحەت بکەن لەشی مێردەکەی ئەچێتەوە حادثەکە زۆر تەسیری کرد لە هەموو کەس ترکیە پێویستە ئەمە تێبگە ڕاستی بڵێم ئاسان نییە زابتێک دانیشتووە ئەمرەدا 500 تا 600 کەس لەو شوێنە بوو باشە تەقریبەن 100 کۆستەر ئەو سیارە گەورەکان لەوێ بووە چکە شەریکەی سیاحیاتەوە ترکەکان خۆیان باسەکەن لە زۆر کۆبنەوە باسیان کردووە ئەتوانن یەکێک ببینن لە شوێنێک لە شکەوتێک دەرەچێ بۆ شوێنێ ترەچێ واتوان لێ بدەن و وایان کرد باشە معقولە 500 تا 600 کەس نابینن معقولە 100 کۆستەر نابین سەیارە لەوێ ڕاوستاوە معقولە یەکەم قۆمەلە بڵێن بەغەڵەت بوو ڕێتیە چ غەڵەت بێت لە دوای نیو سەعات بۆ سیانتر ئەوەش ڕێتیە چ بە هەڵە بوو بێ نازانم قراری مەحەلی بووە هیوادارم وا بێ من تەسەوە ناکەم قراری مەرکەزی بێن حکوومەتی بۆ ئەوە من دایم باسی لەشکری تورکیاکەم یا ئەو کەسەی مەسوولی ئەو منتقەیە قەرارێکی محەلی بووە بەڵام نەتیجەکەی کارسەیە و نەتیجەی سیاسی کارسەیە و ڕەتفعلی خەڵکە بینی چۆنە لە عێراق و ئەم ڕەتفعلیشە بەردەوامێ زروفی سیاسی عێراق وەلێ ئەکا ئەم ڕەتفعل لە بەردەوام بێ زروفی سیاسی عێراق جیاوازە ئێستا زۆر جیاوازە و پەلەمانیش جیاوازە تورکیە پێویستە ئەم چشتانە تێبگە بۆ ئەوەی پەیوەندیەکان نێوان بەغدا و ئەنقەرە بەباشی بمێنێتەوە ئێمە نامانەوێ ئەم عەلاقە تێبچێت تورکیە تەقریبەن 20 ملیارد دۆلار هینی تیجاریە لە نێوان عێراق پەیوەندی تیجاریە لە نێوان عێراق و تورکیا و بالمناسبە هەر هەمووی 20 ملیارەکە لە بەرژەوەندی تورکیە پێویستە تێبگە یعنی کە بازێک لە سەرکردەکانی عێراق ئەڵێن سەرکردەی سیاسی عێراق ئەڵێن ئێمە مەرزەکە دابخین مانایەیە ئەمە شتێکی گەورەیە زۆربەی هەرە زۆری ئەو شەریکاتانە کە لە عێراقی شەکەن شەریکاتی تورکیا هەم لە کوردستان هەم لە جنوب عێراق لە خوارەوەی عێراق ئێ باش ئەگەر کێشە بینمان بێ ئەمە زەرەدێکی گەورە ئەبێ بۆ ئیقتصادی عێراق تورکیا بەڵام عێراقی سەرە دەخۆن ئێمە سەرچاوی دژلە و فرات لە تورکیەیە بۆ پەیوەندی تاریخیمان هەیە لەگەڵ تورکیا جغرافی ئیقتصادی سیاسی ئێ باشە بوو ئەمە هەمووی لەبیر بچێوەڵا من خەریکی شەڕ بووم شێوەی ترە هەیە بۆ عەلاجی مەسەلەکە بۆ بە شەڕ و مەسلەی پێکەکان ئەمڕۆ نییە پێکەکە لە عێراق دروست نەبووە پێکەکە لە ئەنقەرە دروست بوو کۆمەڵێک تەلەبە دروستی کرد پێکەکە لە 84 کە شەڕی دەستی پێکرد خۆ لە عێراق و دەست پێ نەکرد لە نیێو لە تورکیا دەستی پێکرد پێکەکە لە 91 هاتە ئەمبەر ئەوش زروفی عێراق کە تێک چوو کە ئینتیفازە بوون پێکەکە هاتە ناو شاخەکانی کوردستانی عێراق پێکەکە لە عێراق لەدایک نەبووە بەس ئێستا لە عێراقەوە هێرش ینی تورکیا دەڵێن لە عێراقەوە هێرش دەکاتە سەرخاکی تورکیا ماف خۆمە بەرگری بکەم تورکیا لە زۆر جارە ئەڵێ ئەڵێت پێکەکە قودرەتی نەماوە من تەوایان کردووە زۆر جار ئەڵێ ئەسەن ناوێرێ بگاتە حدودەکە ئیستا ئێ خۆ هەمومانی شەزانی نیستە مناڵێکی شەزانێ لە عێراق کە لە مەرزی کوردستانی عێراق و تورکیا ئەو مەرزە لە نیێو عێراق
هەنواش کال ڕەبایی تورکی هەیە باشە کە تۆ هاتوویتەسەوە و وا هاتوویتەسەوە ناو عێراق کەی ئاخر هەجوم بووە لە تورکیا کەی ئاخر هەجوم بووە هەنی پێکەکە لە تورکیا کەی دوایی تۆ ئەتوانیش مەرزەکەی خۆت لەناو خۆتیشەوە حمایە بکەی نەک بڕۆیتە مەرزی خەڵکی تر یعنی لە مەرزی خۆتەوە ئیستا لە باشێن دیواری دروست کردو حمایە خۆت لەوانکە من لەگەڵ ئەوەش هەڵێم حەقی پێکەکە نییە لە عێراق بێ حەقی پێکەکە نییە لە ناو عێراق چالاکی بکات چونکە پێکەکە عێراقی نییە بە عێراق ئەم مشکلە مشکلەی نە کوردی عێراقە نە عەرەبی عێراقە نە مشکلەی عێراق لە ناو خاکی عێراق چۆن چارەسەر یەکەن کاکتۆر پاکەکە پێویستە بە کوشتن و بڕین چارەسەر بوو ئەوە هێرشەکە چارەسەر بوو یعنی چی ئێوەیە ئەم مەسلە مەسلەیەکی ئەمنیە یا مەسلەیەکی سیاسی من ناڵێم لەگەڵ پێکەکە بەڵام با واقعیش بوو مەسلەی کورد لە تورکیە مەسلەیەکی ئەمنیە یا سیاسیە ئەگەر سیاسیان حەلیان کردووە خۆ خێر عەلە خێر بەڵام بە ئەمنی حەل نابێ بە ئەمنیش دیتە ناو خاکی عێراق بە ئەمنی حەلی بکە عێراق خۆی و حکوماتی جوراوجۆ لە عێراق و کورد لە عێراق ئەم کێشە هەبووە حکوومەت هەبوو لە عێراق هەر ئەترافی نەکردو بە کورد و دانەنیشتووە لە کورد و هەموو سلاحێکیان بەکارهێنا دژی کورد لە عێراق لە نچێ چ لێات نیچە خۆ گرک هەلی بکەیت هێ ئەوەیشتە هەل بوو من سەلاحیەتم نییە و ئیشی من نییە تەدەخل بکەم لە ئیشی ناوخۆی تورکیا ئەمە مەسلەی خۆیانە بەڵام یەک چش دەتوانم بڵێم مشکلەی پێکەکە مشکلەیەکی عێراقی نییە مشکلەیەکە هەن ئەو بەرحدوودە بە خۆیان حەلی بکەن بەڵام ناکرێ بیتە ناو خاکی عێراق حتا هاتنی ناو خاکی عێراق کە لە پێکەکەیدا ئەبینین ڕەتفعلی شەعبی ئەوەنە نەبوو ڕاستی بڵێم لە عێراقۆ پیاو تەحلیلی واقعی موجتەمەعی عێراقی بکە ئەوەنە نەبوو بەڵام کە خەڵکی سڤیل بەم شێوە ئەبینی خەڵک بۆ ئەوە ئەڵێم دوای چۆشەمە لێدانی ئەو خەڵکە پێویستە تورکیا بە شێوەی تر بیر بکاتەوە لەم مەسەلە یعنی بە فکری توندی توژی نابێ لە خاکی عێراق نابێ من نازم لە خاکی تر و ئەوە مەسلەی من نییە بەڵام لە خاکی عێراق نابێەوە تەسەرف بکە بەڵ کاکتۆر لەم بابەتە دوورەکەەوە مۆتۆزێ لەسەر پێگەینانی حکوومەتی عێراقیش چەند پرسیارێکم هەیە ئیتاری تەنسیقی دەڵێن چاوەڕی کوردین بۆ پێگیرانی حکوومەتی عێراق جەنابەت لە سلێمانی بووی بەڕێز باوڵ تاڵەبانی بینی دواتریش بەڕێز باوڵ تاڵەبانی هات سەرۆک بارزانی بینی پێکەوە بوون جەنابیشت پارتی یەکێتی ڕێگەکەون من ئیستە کە سەرۆکی شاندم لە بەغدا و لە بۆ ئەم مەسلە پێکهێنانی حکوومەت هەموو هەوڵێکە دەین کە پارتی و یەکێتی بگەنە ڕێککەوتن هیوام ئەوەیە بگەنە ڕێککەوتن و ئیش بۆ ئەوواکەم و تەسەور میشەوەی لە نهایەت ڕێککەوتەوە بژاردە یەکەمتان ڕێککەوتنە ئەگەر ڕێک نەکەون بژاردەکانی دیکە چییە؟ من هەر بژاردە یەکەم هەیە جارێ هەرکە ڕێکەون ڕێکەون لەسەر بابەتی سەرۆکۆمار لەگزیبوونەوە هەیە پارتی و یەکێتی هەر مەسلەی سەرۆکۆمار نیە پارتی و یەکێتی یەک مێژوویەکی هەم تیای کۆنفلیکت هەبوو نێوان پارتی بەڵام مێژوویەکی هاوبەشیانیش هەیە زۆر پێکەوە ئیشان کردووە سەیری خۆناغی ئەو پەیوەندیە نێوان پارتی و یەکێتی هەر وەختێ پێکەوە بوونە سەرکەوتونە لە هەموو شتێک سەرکەوتونە لە مەسایلی ئەمنی بێ عسکەری بێ زمانی خۆی کە خەباتیان کردووە خەباتی پێشمەرگایەتی مەسایلی سیاسی بێ مەسایلی قانونی بێ دەستوری بێ لە بەغدا بێ لە شوێنێتر بێ هەر وەختێ کۆنفلیکتیان هەبوو دژی یەکتری بوونە ئەبینین نەکرد سەر نەکەوتون بەعکسەوە بەرەو دواوە ڕۆشتن هەلێتر نییە بۆ پارتی و یەکێتی پێویستە پێکەوە بن و
پێکەوەکەش پەیوەندی نییە بەس بە باداوە پەیوەندی هەیە بە کوردستانیشە. باز لەوەکرا چوونی جەنابەت بۆ سلێمانی کۆبوونەوە لەگەڵ بەرز باوەڵتاڵوانی هەندێک پێشنیازی نوێی پارتی هەبوو بۆ ڕێکەوتن لەگەڵی چێتی. پێشنیازەکانی پارتی چییە؟ تقریبن من 6-7 سەعات کۆبنەوە هەبووە. جا زۆر باسی زۆر مەسائل کرا. من ئەگەری جیازە پێم بدەی ناتوانم باسی هەموو شتێک بکەم چووکە پرۆسەیڵێ ڕوس ئەقلامێکمان بیت پێشنیازی پارتی چی پرۆسەی دانوسەندن یا دانیشتن هەر بەردەوامە و دوورنیە کاک بافڵ بێت بۆ بەغدا لەم نزیکە جارێک تر یەکتریە بینینەوە و جارێک تر ڕۆینەوە کوردستان و بەردەوامە بۆ ئەوە من باسی بەڵام کات ماوە لە بەردەمتانە کاک با بڵین ئیتاری تەنسیخی داواکەن بە پەلە کورد ڕێژەوە باسی ئەوەت کرد تار هەڵێ کورد یەک ناگرێ بۆ ئێمەەوە خۆیانی شێکیان نەگرەوە من ئەمڕۆ هەر لە پەیوەنی بوومە دوێنێ شەو لە کۆبنەوەی قیاداتی سیاسی بووین تا سەعادی 11 شەو ئەمڕۆش هەر لە پەیوەنی بوومە لەگەڵ زۆربەی قیاداتی ئیتار جارێ ماوە ئەوان جارێ مشکلی خۆیان حل نەکردو نەیخەنە سەرکۆ یعنی من وەکو سیاسیەکی سەقتاکەم نەکو وەکو وەزیری دەرەوە ئەم پرسیارم وەکو سەرۆکی شاندی پارتی بوو اینجا جارێ ئەوانش نەگەیشتونە هیوادارن بعضێکیان متەفاعلن کە ئەم دوسێ ڕۆژە بگەنە نەتیجە بعضێکیان ئەو تەفاولیان نیە بزانین بەڵام جارێ خۆیان نەگەیشتونە تا ئەم لەحزە من لەگەڵ تۆ قساکەم نەگەیشتونەتە نەتیجە کوردیش جارێ ماوێتی بە تەسەوری من ینی چەند مفاوزات لە نێوان هەردوو تەرەف ماوە بەڵام هیوادارم هەفتەی داهاتوو لە خلالێک بوو هەفتە وزوحێک هەبێ وزوحێک هەبێ لە ئیشکردن پێکەوە یانە پێشنیاز هەیە نەبەڕێز بەرەم ساڵاح نەبەڕێز ڕێبە ڕەحمەت بۆ بەربژێرێکی هاوبەش تا ئێستا تا ئەم لەحزە هەردوو لا هەر ئەمدوو بەڕێزە مڕەشە لێک نزیک بوونەوە هەیە بۆی بەرژێرەی هاوپەش هەبێ نازانم ئەو دوو کۆبوونەوەی ڕابردوو ینی وزۆحێکی نەدا بە ئێوە کە نزیکبوونە ڕێکەوتون جارێ ماوە پێویستە وزۆح هەبێ پێویستە یەکێتی پارتی بگەنە ئەتیفاقێک اینجا ئەتیفاقەکە چۆنە نازانم ئەگەر نەگەنە ئینتیفاق دەچنە ینی سناریۆی 2010 دووبارە بێتەوە کورد بە پارتی وێکێتی بە بەرژێری جیا لە پەرلەمانێک لا بێتەوە باوە ناکەم هەردوو لا بەو شێوە بڕوون من باوەڕەکەم هەردوو لا گەنە تیفاکم پارتی ڕازی دەبێت ئەگەر نەگەنە ڕێکەوتن لە پەرلەمانێک لا بێتەوە من ئەڵێم هەردوو لا گەنە تیفاق باسی پلانی بیەکەین باسی ئەگەرەکەی تری نیمە پلانی بی منی هێستا پلانی بی لە زۆر جار بیر لێ یەکەمەوە بەڵام ئەمجارە پلانی بی لێ ناکەمەوە لە دیاریکردنی سەرۆگۆزیرانی عێراقا کورد پێی باشە کێ سەرۆگۆزیرانی عێراق ئەمە ناوانەی کە هەن کورد کامیانی پێ باش زانی وەکو عرفێک لەم وڵاتە عرفەکە ئەوەیە پێکاتەکە خۆی دانیشێ نوێنەری پێکاتەکە دانیشن دەستنیشانی یەکیەکەن باشە وەکو سنیەکان چون دەستنیشانی بەڕێز هەلبوسیان کرد و بۆ سەرۆک پەلەمان شیعە دەستنیشانی یەکێک بکا ببێتە سەرۆکۆزیران و کوردیش دەستنیشان یەکێک بکا بێت ببێت سەرۆکۆمار بەڵام لەم حاڵەتە نەمانایەوەیە بەس بەدەنگی شیعە بێ یا بەس بەدەنگی سنی یا بەس بەدەنگی کورد لەم حاڵەتە ئەوەی پێڵێن غێتایی وەتەنی چەتری وڵات چەتری نیشتمان پێویستە هەبێ وە چەتری نیشتمانیش مانایەوەی شیعەکان کە یەکی ترشیعەکەن پێشەوەی بیهێنە ناو پەلەمان لەگەڵ کوردەکان قساکەن و لەگەڵ سنیەکانیش قەزم حزبەکان و هەروەها کوردیش گەرەوە بکە وەکو سنیەکانیش وایان کرد وا لێ دێ ینی چەترێکی نیشتمانی پێویستە بۆ هەر کەس کە ئەوە ڕئیس وزرا بێ ڕئیس جمهور بێ ڕئیس پەلەمان بێ پێویستە چونکە لە نەتیجە ڕاستە پێکاتەکە تەرشیحەکە بەڵام ئەبێتە ڕئیس وزرای هەموو لایەکە ڕاستە پێکاتەکە تەرشیەکە بەڵام ئەوێتە ڕێژورای وزرای دەوڵات ڕێ ژومری دەوڵات ڕئیس پەرلەمانی عێراق نوێنەری هەموو عێراق و ناتوانێ هەر چونکە پێکاتەکە تەرشیع کردو هەر نوێنەری ئەو لاوێ نوێنەری وڵاتیشە بەرەو ئەوە چونکە حکوومەت دروست بێ یان زۆر جار باسەکرێ ڕەنگە حکوومەت دروست نەبێ و بەرەو هەڵبژاردنێکی دیکە بڕن
هول هيا هوليك هيا ك حكومة درسنا به تاكو برو هلب جاردنيك والله ما قر حكومة درسنا به معناه أم حكومة أمينة باشا أم حكومة الشباب مينة معناه تسالي سالو نيويتر دو سالتر انجا هلب جاردني في شوط نابه أجينا هلب جاردني عادي إيه معناه يك دو سال أكيشة انجا برسيارة ويا ما برسيارة بو سياسي كان وبو هيزة سياسي كان باشا أقرأ أم حكومة بمينة بني ودا صلات به يعني دا صلاتي بوجينيا قانون شكو حكومتي تصريف عماله اي باشا بولاتك خرابة وزعك خرابة به استا عراق ببني نرخي نوت شوتا برزوه عراق دهاتي كي زوري هي ولم تو دهات زور بيه وهر بيخيوني لبنك يا بيخيت البنكي مركزي اي باشا صرفي نكي و و و بابوني شري اوكرانيا حموش تي جرانا بوا خواردن جرانا بوا درمان جرانا بوا حموش تي جرانا بوا اي خلق مشكله بوا يا كابيني للايك باردي تجوره ولا لايك او وضع خراب ترابي اجر يا ساي يعني بوجنبي يا ساي بوجنبي چو وزیرک چو وزارتک چه حکومتی که توانه رفتار بکنه چون سر بکنه اگر تو یاسر دن بیه ایم کیشه درسته که بو او چون که ام حکومت تصریف عماله حکومتی که معنی اوه که صلاحیاتی هبه ای حکومتی که صلاحیات بیه ام حکومتی بردام بیه به هندی صلاحیات او هندی صلاحیاتی پیو بکنه امجا چون ای گوری امجا چون او صلاحیت معنی یاسر گره بگوری یا نظام نظامی داخلی ان حکومت پیویسته بگوری بلام أما فكرة هي لا يبعزك أم حكومة برد أمي خلاص عندنا وين خود ببارد أخ كام يعني بيه حكومة دروز ده بيه يعني برو أول شيء كذا نابد بس تكير قرشي عقان بكن اتفاق حكومة دروز ده بيه أسر سر وزيرا ما شيء عقان قزم إطاره شوار شوا شو كا تيار لدروي بروسيس سياسي است بله کاکتور دو برسر سر حالا که آن عراق بولی اگر ذکر نوی ایران و سعودیه او گیش تو بچو هنگامی داد تو چیه بذ؟ تا است پنج جار که اونا ها با لنجوان سعودی و ایران کون کون او کان سر آستی مخابرات و امن و اجزای امنی بو ولی ام جاره که چون با سعودیه لگل ولی عهد برز محمد بن سلمان دانشتنمان هو او خوي وتي ميوانداري وزيري خارجي سعودية بكن وزيري خارجي دانشتنمان لقال ايران لبغداد من ايش بيواني يمكن بها وزيري خارجي ايران اعلان ايش كرت وابزام ديوني مالا ك جاب زين هولا دين نختي ما مشغولين استا زور زين كاتك بدو زينوا دعوتي وزير خارجي وزيري دروي سعودية وزير يعني دروي هردو وزير العراق كوبنا بعلنية او وقتها دي او كوبنواني كبنهيني بو طبعا اساسا ولنيوان سركردي مخابرات امني بو استأبت بعلني ولنيوان هردو للرازي ولا العراق كوبنوا بلا بلا العراق لبينا هو حرحمي العراق كوبنوك انا بس هردو وزيري دروي بلا بلا العراق كوبنوا بلا بلا زور سواس برز دكتور فارس زور سواس سواس بو برز دكتور فارسين وزير دروي العراق سواس بو يكلا قلمو سواس بيوش